جمانی سرکرداتی چتین اجتماعی کردستان با سرکاتی بافل طالبانی کوبونوی آسایی خوی انجام ده. میدیای چتی رایگاند و کوبونوکی امرا 18/9/2022 لولی کوبونوکانی انجمن بر روچو. ترخان کرا با کاروباری رخراویو. مکتب و ارگانکانی چتی لو باره و روشونی پیویز گیرانه بر. بشه چی کوبونوکا؟ تایبەت بووە بە پێویستی داکۆکی کردن لە مێژووی پرسەروەری و شانازی یەکێتی نیشتیمانی کوردستان و شۆڕشی نوێی گەلەکەمان. کۆبوونەوە بڕیاریدا بۆ پارێزگاری کردن لە ڕەوتی ئەو مێژووە لە هەر شێواندن و چاواشەکاریەک لە ڕێی بەڵگە و دیکۆمێنتی پەشڕاستکراوە داکۆکی لەو مێژووە و سەروەریەکانی بکرێت بە تایبەتی وەڵامی ئەو هەموو ناحەقیانە بدرێنەوە کە ماوەیەکە لە ڕێگەی چەند کتێبێکی چاواشەکارانەوە دەرحەق بە خەباتی مێژووی یەکێتی و سەرکردەکانی کراون. مێژووی گەلەکەمان و ڕەمزەکانی بەلار ڕێدابن. ماوەیەک پێش ئێستا بەشی پێنجەمی کتێبەکەی مەسعود مستەفا بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لە بارەی شۆڕشی گەلی کوردستان لەم ساڵانەی دواییدا بڵاو کرایەوە. ئەو قسانەی کە مەسعود بارزانی تۆماری کردوون لە ناو کتێبەکەی لایەنگران و کادران و سەرکردەکانی یەکێتی نیشتیمانی کوردستانی نیگەران کرد. با چاواشەکار ناویان بردو وتیان کە هەندێک ڕاستی شێواندووە. ڕاستی ڕووداوەکان بەو شێوەیە نەبوون و لە بەرچەوەندی خۆی و بارزووی خۆی ڕەوتی ڕووداوەکانی گۆڕیوە و گێڕانەوەیانی بە شێوەیەکی ڕاست وەک خۆی تۆمار نەکردووە. بۆیە سەرکردایەتی یەکێتی ئەمڕۆ با فەرمی لە ناو کۆبوونەوەکەیدا بەبێ وەی ناوی مەسعود بارزانی بێنن بڕیاریان داوە وەڵامی کتێبەکەی مەسعود بارزانی بدەنەوە.